نیکی مارە کرد هەنی ئافرەتی هاو بەلای پێغەمبەر صلی الله عليه وسلم تی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خۆمت پێشکەشەکەم طبعا دروستە ئافرەت هەیە دروستە شەرعیە خۆی پێشکەشی پیاوی چاکە بە کەسوکاری بڵێ مێشو بکەم بە فلانە کەس بمدەن پێی بڕۆن پێی بڵێن من شووی پێیەکەم ئافرەت هەیە کە پیاوی باشی بینی نایە پیاوی باشی لە دەستچێ واڵێ هاو بەلای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تی خۆمت پێشکەشەکەم پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمی ژن ناهێنم تی دەبم دە بە یەکێ لە هاوڵەکانت ڕووی کردە سەحابەی هاوسەری نەبووتی بیهێنم سەحابەکە وتی من ئەمەوێ بەس هیچم نییە پارەم بەدەستەوە نییە سەر و سامانم نییە وتی ئیلتەمس خاتەمەن وەلەو من حەدید وتی یەک مستیلەی ئاسنیش بێ بۆی بکەم تی نیمە وتی ما مەعەکە من القورئان چەندە قورئانە زانی فەرمی سوورەتی کەذا و کەذا فەرمی عەلیمها مارەیەکەی چی بێ و سوورەتانەی فێرکە چاوەک چا بەشوم ڕۆ کەس نایە بۆیە فەساد بەربڵاو دەبیخۆن دایکە کچەکەت شووی کرد ها مێردەکە لێی جا بوویەوە ئەنجا وەرە قوڕی دنیا بکە بەسەری خۆتە باشە بدایە بە پیاوێک ماڵی دنیای نایەتێ بەڵام دڵی خۆی بایەتێ باشتر نەبوو بۆت با هەموو دنیای باتێ دڵی خۆی نایەت بڕوا دڵی خۆی لای خەڵکی کە دانێ چه سوودێکە بینی تۆ